خۆشەویستانم لای خاڵە مینەین خاڵە مینە مەنگوڕێ خاڵە مینەی شەروێتێ لە ناو زرعاتەکەی دیارە ئێرە کانی بیران پێ دەڵێ خاڵ ئامادەمین کانی بیرێ کانی بیرێ پێ یان دەشتی بیرێ چونکە دەشتێکە بەڵام لەبەرەوەی کە قەدیم کانێکی لێیە کانێک بیرێ کانیەکە بەهاران زیاتر بڵین دەژتەوە تا ساڵ درەنگ دەبێت دوای ئەو کاتی وشک دەبێت. خاڵ ئامادەمین پێم خۆشە ئێسا و شوێنێکی ئێستا لێ ڕاوەستاوین ئەوە زراعاتە هاتووی هاوینە لێرە زراعاتی دەکەی. بەڵێ پار بە حکومێک کە ئاو زۆر کەم بۆ بەشی هەرە زۆری کارێز و ڕووبارەکان وشک بوون مش بیرم لەوە کردەوە کە ئەو ئێرە زەوێکی گەورەیە زەوێکی زۆر بەکیت و بەرەکەتە بەڵێ حەرزی چاکن ئێرە منتەقێکی زۆریشی بەسەرەوەی هەر هەمووی دێمە ئێرە هەمووی خۆتە هیچی- خاڵ ئامادەمین ئێرە ئەو منتیقە ئەو منتەقە ئەوەندە ئیمنە ئەوانەی ئەی تۆیە. خزمەکانی دیکانەوە دەرودۆڵە زراعات و هەموو شت هەرێ چۆنە خزمە لێرە بەرهەمەکەی باشە بە کەڵک دێ خاکەی ئەگەر بە ئاوێ پیتە چاکی هەبێ بەرهەمی چاکی هەیە بەڵام ئیسفادە لە چاوێکی دەکەی خاڵ ئامادەمین وەڵا لێی بیرێ ئی بیرێ بەخۆ بەدەستی لە داوا بیرەکە بیرەکە بەدەستی لم داوە بەڵێ چەند مەترێک دەبێت تقریبا وەڵا تقریبا 31 مەتر لەو مەسافەیە 31 مەتر ئا ئەو زرحاتە بەرهەم بە زەحمەت نییە بۆ ئاودان و شتی دەبێ وەک منداڵی ساوە خزمەتی بکەی بەخۆی تۆ هەم ڕۆژێ دەی بۆ لای ئەو زرعاتە یان ڕۆژێک نا ڕۆژێک چۆن ئاودان هەر لێرەم هەرم مەما تقریبا سوکە ماڵێکم هیناوە تێرە بۆ خۆم شەو شەو ڕۆژ ڕۆژ زادەکە چاکی لێ بەڵێ. هەر شەو ڕۆژ لێرەی نەما خاڵ حەمێ بەڵام هەر شتێک کە بتەوێ یعنی دڵت پێ خۆش بێت و بتەوێ سوودی لێ بکەی ماندووبوونێکی هەیە ئەوە دائیما ئەو پرپرێ ئەوە کوپرەیە پرێکی زۆر جوان بووە سادە لە پرپرێ نەکە دەڵێن پرپرە بە ترشیش خۆشە من زۆرم خواردەوە پرێ بەڵام دێت بەکاری دێنین خۆشە وەڵا ئەرێ وەڵا ئاها بەس وەڵا وا بزانم ئی بێ خزمەتیشە تۆزێک نازانم خزمەتەکە نا ئەوە ئاوی زۆر دەوێ ئەو حەرزەی حەرزەکەی ئاوی زۆر دەوێ بە ئاوی زۆر دەوێ هەربێ هەموو ڕۆژ ئاو دەرێ هەموو ڕۆژێک هەموو ڕۆژێ ئەرێ وەڵا چونکە وەخت خۆی ئێرە بەتەوای بۆ نەکێڵرا زستانی زوو کێڵا هەتەماتێ وردە هەر وردە بۆ خۆی بە تەو بە هەموو شتەکەوە یعنی لە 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 یعنی بڵێن لە بەڕەچەڵک تەماتەی وردە تەماتەی گەورە جیا تەماتەی گەورە گنگجاوی گەورە گەورەیە بەس ئەوە هاوە تەماتە مەسەنا تەماتەکە لێرە تەماتە گەورە دیقەت بگرە بەڵام ئێرە لە بەرەوەکە گەرمێنە ئێستا دوو بڕ باڵک یکیانەوە سپێ بەس نەگەیوە ئەو تەماتە خاڵ نابانگە ئەو تەماتەی ڕۆی ئەوە تەماتە پەمەیەکەیە تەماتەی پەمەیە بەڵام بە حکومیەکە ئێرە گەرمێنە گڕ و گەرمای زۆر لێتدا نەجاعەت نانی لە گەرمێنێ. چ جۆرە تەماتەیەک بەرگەی گەرمای زۆر دەگری؟ ئەو تەماتە وردە لە هەموو تەماتەکی باشترە. ئەو وردە خۆشەویستان. لە هەموو تەماتەکی. ئەو تەماتە وردە. لە هەموو تەماتەکی بەرگری بترە لە لە قەزی گەرمادا. ئەو شوێنانەی کە زۆر گەرمن، ئەو شوێنانەی کە بڵێین بەرهەمی تەماتەی کەی بۆ نمونە گەورەکانی لێ نابێتێ ئەو تەماتە وڵانەی ئیسفادە لێ دەکەن. لەبەر ئەوە بەرگەی گەرمای زۆر دەگرێ بەڵێ لەوانە بەرگەی تینوتیش زیاتر بگرێ وە بەرگەی هەموو شتێک زیاتر دەگری جا بۆ یعنی تاکە تەماتەیە کە بتوانین لە شوێنی گەرما خۆی بگرێت و بتوانانی بەرەکی باشی بدە ئەو تەماتە یەک شتیشی خۆشە بۆ هەموو شتێک دەبێ بۆ ئەرێ زەڵاتەی هەر خۆشە وەڵای بۆ شلەی هەر خۆشە بۆ هەر بژانێ هەر خۆشە یەک یەک بار تامەکەی لە مەسەلەن. هەموو تەماتێکی خۆشە بەوەی نەگەوردە بیبەرەکەشت تیژن یان شیرن ئەو بەرە وەڵای هەموو جۆرێکی دا تیژی بوێرن بیخۆین؟ تێدایە و تیژی تێدا و هەموو جۆرەکانی تێدانە چۆ چ کردوە خاڵم دەن ئەو بامیەن بامیەت کردوە تەماتەت کردوە. وەڵا بامی لێیە تەماتەی لێیە تەماتەیە. دەروجەی لێیە دەلوجەی لێیە دەلوجەکە. بیبەری لێیە باینجانی لێیە ئەوە خەیاری لێوە بەڵاو گە و گەرمای کە ئەو ماوەی هات خەیارەکانی زۆر تێکدان خەیارێکی زۆری لێ بۆ بەربوومێکی یانی خەیارێکی زۆر باشی هەبوو زۆر بوون بەربوومێکی باشی هەبوو هەروە بێتەوە لێ کاڵە کوشتی لێ بووە ترۆزێکی زۆری لێ بووە بەڕاستی ئەو کاتی کەسەوە بیانخوا ینی خواخوان بە کەسێک پەیدا بێ میوانە کەسێک بێ بیان خوازە چونکە نەنتوانین بدەمێ ڕێگاکە دوور بۆ بە هەموو شوێنێکی بچین بیان بینەوە و زۆرن وە خەڵکی داوە بە هەقەتەوە ماڵشتی بەڵام زۆری بنەوە کاتی جاستا بەرەبەرەها ساڵ ڕنگ بووە فەرقی کردووە وەڵاوە من لە قەڵازێەوە هاتووم دنیا کڕم بڕێ بۆ خزمەتی خاڵ حەمەدەمینی حەزم لە شینای و لە زەرحات و ئەوانەی ئەوانەی کە زرعاتیان کردەوە وەختی خۆی و تام و لەزەتی بەرهەمە خۆماڵیەکان دەزان ئەوان قەدرێ دەزانن ئەوانە دەزانن ستامێکی بەرهەمی خۆڵات نەک بە دەرمان کیمیا خۆ کیمیای بەکار نانێ هیچ شتێکی بەکار نان لێرە چونکە ئێرەکانە پێویست ناکە عەرزەکەوەندە بە قوتە گەر بێت و کیمیایی بەکاربێنین بەرەکەش نادات خاڵ حەمەدەمین ئێستا ماشەڵڵا بەرهەمە خۆماڵەکانیشیان وێران کردوون بە مادەی کیمیایی زۆر جوانە وەڵا بڕواتە بێ یعنی کابرا بەرهەمێکی خۆماڵی بامی هەیە تەماتە هەیە دەستی کیمیایی پێ دەکا زۆر جوانە ئەو کیمیایش زیانی هەیە وایە بەڵێ زیانی هەیە ئەرێ وەڵا بەڵام بە شوێن دەگۆڕێ بەعض شوێنەکەی ئەگەر کیمیاکەی بەکارنێنن کیمیاکەی بەکارنێن لەوانەیە بەربوومێکی وان نەیە بەڵام بە شێوەیەکی سنووردار بێ ینی نەکەر زۆر زۆر بێ بەس ببێتە ببێتە مەسەلەن بڵێ وەکو دەرمان خواردنێک وای بەسەر بێ جا من پێویست ویستم قسەکی لەگەڵ بکەم لەگەڵ جەنابەت ئەویش ئێرەکانە هەتا چاو حکومێ دەکات دەشتاییە و هیچی ئاولی نییە یعنی ئێرە کە من ئەو بیرم لێداوە بەدەیان دڕ و داعبا مەسەلەن ڕێوی چەقەڵ و هەروا بێتەوە چەندین ئانیت باڵ دەعبای باڵندەی دێن لێرە ئاوێ دەخۆنەوە مێشەکان وەکو مێشەنگوینە و چەندین مەسەلەن بڵین لەو باڵدارە گچکەکان هەمووی لێرە ئاوێ دەخواتەوە ڵا ماشاءاللە خاڵ حەمەدەمین چونکە هیچ ئاوێکی لێ نییە ئێرە تۆ جێگای لێرە بۆ دەستخۆشی لەو شوێنێ بەس پەرێزی گەن مشتی هەمووی وشکانیە بەڵێ ئەو چوار دەرە من لە لەو لا هاتم پێم سەیرە بوو لە بشاخەکەی هەتا ئەوە زراعات تەماشاکە هیچی کردووە تا دەگاتە ماشاءاللە شارەکان هیچ سەنگەسەر شتێکی و لێ نییە ئەتۆ لەو گوندەکە لای لەو شوێنای لەو شوێنەیە تۆ هاتووی ئەو سەوزات کردووە و بیرێکرد لێداوە بخۆت خۆت خەریکی ئەو ئەوەی کردووە بۆ دڵ دەروونیش زۆر باشە ئەو زراعات و شینایەوە زۆر بۆ زۆر دەروونی یعنی ئینسانێک هەمیشە کە تو لە نێو گوند و بە تایبەت ئەنی لە شارەکان کە دێت دەرێ با بڕۆی خاڵم زۆر جەوەکی خۆشتر کەمانەیە بەرهەم جەوەکی خۆشتر مەسەرەن هەیە هەروە بێتەوە ژینگەکی خاڵ حەمەدەمین خۆشترت هەیە کاڵەکان نابینم کاڵەک خۆراکی تەندروستت هەیە وەڵی کاڵەکان وێن دەڵم کاڵەکان بەشێکیان زوو گەیشتن زوو گەیشتن نەماون ئەرێ وەڵا دەناوە لێ بە زۆر هەموو شتی لێوە بەڵام ئێستا تۆزێک درەنگ بووە بەحکمی ئەوەی کەم بۆتەوە شتەکە دەنا هەموو شتی لێ بوو ئەی چەقەڵ و شتوات چۆن ئێرە بۆ چەقەڵ و واللهی بۆ چەقەڵ جانەوەر و بەڕەو شتان؟ دێ بەڕەو لە بۆ ئاوەی دێن بۆ خاتری ئاوەکەی ئەوە دێن. لەسەر ئەوەکن لەسەر لە بروستکردن بەخوای بۆ ئاوی حسابی وانش تاشتێکی کردووە لە گەورەم یاری لەوە خۆنا؟ بردبوون لە بۆ سەرێ لە بۆی لەوێ ئاوە خۆن لێرە جێیەکی دیم بروستکردن ئاویانە بۆ تێدەکەم بەس بۆی ئەوان بێن لەوێ ئاوێ بخۆنەوە هەرچەند زیانیشیان زۆرە ئەو ئەو بۆ خزمەتیان دەکەی ئەو قەترە و مەترانە بەڵێ خەی بشکە ئەو قەترە و مەترانە هەمان دەبڕن قەترەکان دەبڕن لە بۆ ئاوێ ئاوێشم بۆ داناون بۆی قەترەکان نەبڕن دڵشم نا هیچ خۆیان تێبگەێنم بڵێم ویستم زیانێکیان پێ بگەێنم چونکە ئەویش ژیانی هەیە و پێ خۆشە بێ و ئەوجا لەو لەو شوێنە قاقڕای بەڕاستی پێچی پێویستی بە ئاوەیە بە دوای ئاوێدا دەگەڕێ. خۆشەویستان لای خاڵۆژنێم خاڵۆژن ماشەڵا میواندارێکی جوانی کردوین ئەمڕۆ هاتوین لەگەڵ خاڵ حەمە دەمینی سەردانمان کردو بەسەرمان کردوێتەوە ئەوەی کە ئێری زۆر جوان کردووە بەرهەمەکانی بەرهەمە خۆڵاتی جوانەکانی ئەوە تا تەماتەی خۆڵاتی باینجانە بیبەرە عنی پێویستی بە بازار و شتی نییە وڵا بەشێ بازارشەوە دەکەین ئینشاڵا ئەوە ئەوە بەرهەمی خۆڵاتی ئەوە دەلوچەیە خاڵۆژن و بنیاد چن بۆ لێ نێوڕۆی ڕارێ ئەوڕۆ ئێوارێ برنجی لێ دەنێین و زەڵاتەی دەکەین و گۆشتی دەبر کەبابی دەکەین و بەخوا خۆشە خۆشە بێوە ناخۆش جێکی زۆر تایبەتە ئەوە ئێوارەیە خوا هەر بە خێرێ سەر برنجەکەش باسینەکە برنجەکەش برنجەکەش لەسەر دەبێت نەگەیش بێتە برنجە جاخاڵۆژن دەڵێن برنجی بەداران جێکی تایبەتی هەیە بۆ چاکی ناکەوانەوە مندا چاکی ناکە بزانە وەختی نهاتوە قابڵەکەم بە کەیفی نیە بۆی گچکەیە عیبینە نییە عیبینە برنجی بەدارانە برنجی بەدارانە تام و لەزەتێکی تایبەتی هەیە لە بانە مەڕێم لە بانە مەڕێ دەنا قۆسڵاتوانە ئێرە شوێ پێ دەڵێن خاڵۆژن دەشتی بیرێ بیرێ دەشتی بیرێ ئەوە لەگەڵ خاڵی هەموو ڕۆژێ دێنیان ناڵم هەر لێرەمە هەر لێرە دەمێنە هەر لێرەمە مانگێک دەبێ لێرەمە مانگێک دەبێ لێرەی ئەوەی دیکەشت عایدی گەنجەکان کردووە ناو شێروێتێ ئەمن لێرەمەوە بین بین دەچمەوە گەبل سەر خۆشیەک شتێک بێ و دەنا ئەو ئەلێرەمە خاڵام دەمیش لەگەڵ دەمینی هاوتێن لێر دەمینی بەخوای گەلەک شانە و لێرە دەبێ گەلەک شان منداڵەکەم لە شێرێ کرد قولە بەهۆیدا چەقەڵ هەموو هەڵات ناترسی نۆ کوڕە چەقەڵ چەقەدیە لە خاڵۆژێ نزیک بێ نۆ جا خۆشەویستان لە شوێنە خەڵک حەزێتی سەقەڵان درا لێرە ئاویشان بۆ کردون بەخوا دێنە چێرە بۆتە ئاوەدانیەک دەوروبەرەکەی هەموو چۆڵەوانیە قەترا هەمیان خواردونە خاڵۆژن ئەو گوڵبڕۆژەش کردوون هەموو شتەکەن کردووە بەڵا شتەکەن چیانە ئەوش گوڵبڕۆژەیە وڵا ماشەڵە بەرومەکان جوان جوانە هۆ سەرکە ئەو سەرکە جوانە وڵا جا ماشەڵە هەموو شتەکان جوانن دەست و خۆش بێ لە شو ساغ بێ ئەوەش ئەوەش موزڵە خۆشەویستان ڕکات تەسویرکە ئەوەش خانی چینیانە ئەوەش خانو چینیانە زۆر جوانە ماشەڵە نەرواوی چینیانە شەوانە سەعات چەند دەخەوی لێرە خاڵۆژن وەڵا زوو دانیومە من ماندوو دەبم ڕۆژێ هێندە ماندوومە ئەوڕۆم نان کردووە لێرە و نانیش دەکەی لێرە ئەوە تا نان تەشنیانت نەدیوە کوا چێ هەوە ئات کوانێ لە ژوورەیە؟ ئالێرەم کردوە نان. خۆشەویستان ماشەڵا ئەو نانی دەستی کردو نانی تیری ناڵە نانی دەستیا نانی هەورامیشی کردو خۆشەویستەوە نانی هەورامی پێدەڵێن لای ئێمە دەستت خۆش بێ یاڕەبی خۆشەویستان لێرە لە شاریش ناتوانن ئەو نانێکەن ماشەڵا خۆشم کرد نانێکی چەند جوانی کردووە کەم دەگرتن خۆشەویستان ئەوە کابانی دەست ڕەنگین بەڵێ هەوی دەر تاریکێرە هەویرەکە دە پڕۆژێکم شەر بە میوانم دێ هەویرەکە دە پڕۆژی زانکە میوانم دێ ئەرێ والله خۆشەویستان دڵی خەبەری داوە چاو هەتا لێش نەبمەوە میوانم نا خوایان دە بەختە لە دڵسافیان بە سوتفە من تەلەفۆنم بە خاڵام دەمی کردم ئەوڕۆ ئێوارە میوانی تۆم دێمە ناو زراعاتی جا خۆشەویستان ئەمن لە ساڵ تەمەنە گەنجێ زۆر حەزم لە شینای و زرعات و ژیانی گوندنشینی ئەوانەیە وڵام کاک بەختیارم هەر خۆشویست مەمنون و سپاس دەکەم لە خۆشویستی ئێوەیە من زۆر دڵخۆشم ئەمن حساب کە کوڕی ماڵە بەخوام بە میوانە خۆشحاڵم وەڵا هەموو دەمێ لە برازاکان زیاتری سپاس دەکەم مەمنونم ئەمن خۆم بە میوان نازانم نا وەڵا تو برازای بەخوا فەرقم پێ نەکرد لەگەڵ عوسمانی برازا سپاس دەکەم جا خۆشویست سپاس دەکەم خۆشویستان بێ و ناخۆش ئەو وردە وردە خۆر ئاوا دەبێ و بەرو تارکی دەڕۆین بێ و ناخۆش برنجی بەداران سەڵاتێکی جوان کەباب گۆش برژان و کەباب و ئەوشتانە جێش خۆشمان دروست کردو بێ ناخۆش هەمیشە لە خۆشی دابن. ئەوە شەوەیان نیوە شەوە کاشی نەبرا نەبرا دەرینە شەوەیان نیوە شەوە نەوە کەڵەبابێک دەخوێنێ لە گەڕەکێ بەرەوە خۆ من دوێنێ هێوارێ پارێزم بردە ماڵە بابی نازار حەیرانی لە دۆڵێ بەرماڵان کسۆکی دەوانە من دەکەن سەڕەوە ئی خۆ من نازانم نە بە دەستانی بکوشم شەمام و شەمامە ڕەنگینی باغەڵێ نە بۆنی کە مردە وردە خەت و خاڵی گەردنێ بە دوو چاوی شیرین ئۆی ئۆی بخەوە.